و ئێستا ئێمە خۆمان دەمانەوێت تەرکیز بکەینە سەری گەشەپێدانی یەکێتی لە ڕووی چۆنایەتیەوە، لە ڕووی هوشیاریەوە، لە ڕووی سیاسیەوە و دەوری یەکێتی بۆتە دەورێکی گەورە لە عێراق و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە جیهاندا. ئەوە بۆ مەتحی یەکێتی نییە، بەڵام دوسێ مەسەلتان بۆ دێنمەوە. من نەخۆش بووم، ڕئیس جمهوریەتی تورکیا بەرقێکی بۆ لێدام، دەڵێ ئیشاڵڵا زۆر چاک زوو چاک دەبیەوە، لە خوا دەپاڕێمەوە بۆ پارێزێ، چونکە تۆ نەک هەر بۆ عێراق و پاراستنی تەبایی عێراق پێویستی، بەڵکو بۆ پاراستن و تەبایی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی و بەینی تورکیا و عێراقیش پێویستی. کە هەمان سەماحەتە سەیدی سیستانی تەسریحی دا گوتی خوای بیپارێزی چونکە سەمامی ئەمانی عێراق. پاشەوە لە موتەمەری سۆسیالیزم ئینتەرناشناڵ سکرتێری گشتی یەکێتی هەڵبژێردرا بە جێگری سەرۆکی سۆسیالیزم ئینتەرناشناڵ. جاران خەونێکمان دەدیت بانگمان کەن بۆ کۆبوونەوەکانی سۆسیالیزم ئینتەرناشناڵ. ڕەنگە لێرە برادەرمان هەبێت چەندین جار لە دەرگەی دابێت و گوتویان بەخوا جارێ نییە و باشە قەیناکە وەکو گوێگر باتان ڕێتان دەدەین. هەموو ئەو پێشکەوتنانە هی یەکێتی نیشتمانی کوردستانە، هی خەباتی ئێوەیە، هی خوێنی شەهیدەکانتانە، هی ئەوە نییە مام جەلال توانیبێتی بیکات. ئەوە ئەگەر ئێوە نەبان، ئەگەر هێزی پێشمەرگە نەبا، ئەگەر یەکێتی نیشتمانی نەبا، ئەگەر خوێنی شەهیدان نەبا، مام جەلال نەدەگەیشتە بەغدا. لازمە ئێمە ئەم ڕاستیەمان لەبیر چێت، ئەو شیعارەی کە هەڵمان گرتبوو کە بوونمان و مانمان و بەدیهێنانی ئاواتەکان بەندە بە یەکێتی نیشتمانی کوردستانەوە و یەکێتی نیشتمانی کوردستان خوشک و برانی خۆشەویست بەبێ موبالەغە نەک هەر بۆ کورد پێویستە، بۆ عێراقیش پێویستە. باوەڕ بکەن هەموو هێزەکانی سیاسی عێراق زۆریان پێخۆشە کە یەکێتی بەهێز و توانا بێت، چونکە دەڵێن ئەوە ئەو لەنگەری دیموکراسی و ئاشتی ڕاگرتووە لە عێراق، برایەتی و تەبایی جێبەجێ کردووە لە عێراق، ناوبژیکەری بەینی هێزەکانی سیاسی، هەروەها گەلانی ڕۆژهەڵات. ئێمە وەکو یەکێتی بەینمان لەگەڵ هەموو دەوڵەتانی ڕۆژهەڵات باشە، ئێران، تورکیا، سوریا، ئوردون، سعودیە، کوێت، هەموو دەوروبەرەکە، میسر. ئێمە دەورێکی گرنگمان بینی لەوەی میسر هاتە سەر ئەو ڕەئیەی کە تەحالوفی ستراتیجی لە بەینی کورد و لە بەینی عێراق و میسر بکرێ و ڕئیس وزراکەمان قبوڵ بکرێت، ڕئیس جمهور بیبینێت و 40 50 ئیتفاقیە ئیمزا بکرێ.